شکرانی خوشویست و بیسرانی عزیز لشو شعری او جرماندا سردانی شعری غربت دکین شعری غربت شعرکانی شاعری چی غربت نشینی دور ولاتن وک رزدار کک زمالی نزاری من دالی شاری بوکانا خلق شاری بوکانو نشتجی ولاتی فرانسای تازجی کتیبه چی شعری چاب کردو پیشکش کردو با کتیب خانه کردستان نیوی کتیبه که نو سینوی نشتمانه رزدار تویجر زمانزانو ادیبی نداری کرد که خالق یعقوبی لسر کارکی که زمالی نزاری دفرمیه که ایچگلو دنگ دهی نرکانی نوی سهمی شاعرانی نیخوازو نینوسی یا نوینوسی کردستانی ایران که زمال من نالم دهی نره دلیم زلوبرجی چی زور تازو معجونی چی لعدبی بلاتکی خوی لگل بلاتی کلی دانشتو تیکل کردو بباورو افکاری تازو بدیدی چی کراوو بو همو زیاوازی که دیبینی لنیو خلچی نشتمانکی خوی و اولاتی کلی دجی بو همو امتیازی که خلقی او دولاته بسریک ده لبواری جاواز ده هیانه تواوی او چمکانه بون به هوینو خمیرو آمیری دندانی ام کسایت شعریه یعنی ام کسایت شعریه بونی سینوی او کتیبه جوگرو بیسرانی عزیز که تن باش هاورم بن با شاعری چی دور اولات من بسر بکین و بسین خزمتی خوی و شعرکانی لتازه ترین برهمی چاب کراوی بنیوی نو سینوی نشتمان ام کتیبی ام رزداره با قوارتشو که بنیوی روگ برزه و قد نالشکینو قندیل روانینی شاعری چی دور ولاتا با دو فرهنگی جیاواز لطاخی کی پرلا کشت و کشتارو خینو خین رجانو سوتانو سربرینو سربراندنو سرپراندن باور چی فلسفی ادبی لو کتیبه که زمالی نزاری شاعر منده دت کشه بلای خویده من راز به پیتوانه زور رزدار توی جرو ادیب و زمانزانی کرد که خالق یعقوبی نالم ده هنری سبکی تازه که زمال نالم ده هنانی که تازه کردوه جنابی که خالق ماموسا خالق یعقوبی ده فرمیه زمان نظاری چک لو دنگ دا هنرکانی نوی سی همی شاعرانی نوخواز و نوینوسی کردستانی ایرانه. منوانالیم بلام لتکمیلی و فرمایش دادالیم زمالی نظاری برجه چی اونده تازو بروجو آبدیتی کردوت بر شعری نوی کردی و نکل کردستانی ایران بلکو لامو بشکانی دی کش باب کارب بدگ من دبیندریه بو چونکه لپیش دا زمالی نزاری هر زور لمیج من دیناسم بطا بپی خیند نوکانی انسان اکی فلسفی و پرسشگره انسان اکی لطرحی سؤال ناترسه او یک دو میجوی ادبی ملتقی خوی زور ساک دزانیه لعینی اوش دا کمیجو علمی ادبی که دزانه میجو کلتوری وزارکی کشی زور شهر زایه
ئەو ساڵانی کە لە غوربەتیشدادنی شێو لە وڵاتی فەرەنسایە فەرهەنگی ئەوێشی لێم ڕوونە بە باشی ناسیوە، هەم فەرهەنگە کەلتوریەکەیان هەم فەرهەنگە ئیلمیەکەیان، چون کەسێکی پۆشژگەر و ئالی خوێندنەوە و متالایە هاتۆ لە تێکەڵاوکردن و تەلفیقی ئەو دوو فەرهەنگە ڕوانینێکی فەلسەفی نوێی یان بەرگێکی تازەی بە قەڵافەتی شێعری نوێی کوردیدا کردووە. جا ئەوە لە داهێنەری سەروترە پلەیەکی ژی لە سەرووی داهێنانەوە بڕیوە بۆ عروج یان بۆ عروج بۆ ڕۆیشتن بەرەو بەرزایی. کتێبێکی بە قەوارە چووک ئێستێوە لە بەردەستمە، بەڵام بە نێوەرۆک بەقەت هەموو دەشتە پڕپیتەکانی کوردستان پڕ لە گوڵ و ئەتر و بۆن و بەرامەی خۆش. جا من لەو کتێبەی ڕێزدار جەماڵ نەزاری ئەو شەو شعرێکتان بۆ دەخێنمەوە لە بەرنامەکانیدا توشدا لەگەڵەوەی شعرەکانی دەخێنمەوە لەسەر ئیجازەی خۆیان شرۆڤەی شعرەکەشی، ئەلبەتە شرۆڤەنا تەفسیری شعرەکانیشی دەکەم لە خدمەتتاندا. جۆگرانی خۆشەویست. بەیانی زوو مانجاوم بردا پێی سێداورە و بەبێ تاوان هەڵان واسی لەو کاوتەوە هەموو شەوێ ئاسمان دەریاوی فرمێسکە و ئەستێرەکان دەبنە ماوسی. ئەو شێعرەی ساڵی 2002 لە بۆکان بۆ نیوەتەوە و نووسیوە. بابزاین لە وڵاتی غوربەت چی نووسیوە. ساڵی 2011 لە فەرەنسا شێعرێک لەژێر ناوی ئاوێنە کاک جەماڵ ئاوا دەفەرمێ: زۆر جار بیری خۆم دەکەم بەراومبەری ئاوێنەیەک ڕاو دەوەستم، بە خۆم دەڵێم ئەوە هیچ شوی لە من ناوچێ، دەست دەدەمە قەڵەمێک و لەسەر لەشی کاوغەزێکی ڕوت و قوتا وێنە شعرێک لە تەنیاییم هەڵدەبەستم. هەروەها دیسانیش لە وڵاتی فەرەنسا ماڵێک لە خۆڵ شعرێکە کە کاک جەماڵ هێندوێتەوە. دەفەرمێ: جیهان خەریکە دەگۆڕێ لەسەر ئەم خاو کەوە ڕەز بووم، ماڵێک لە بن زەوی بۆ خۆم چێ دەکەم، باو ئەم دڵم لە لاوت ئەماو نەدوێ، لە سێبرەکان ناوترسێم، لە بندی واوری تاوری چی پشوو دەدەم، پێویستم بەخۆر نەماوە چاوەکاونم باو بۆ تۆ بن. کە هەڵکەندنەکە تەواو بوو دەستەکاونمت بۆ جێدێڵم، کە چوومە ماو لە نوێیەکەم پێیاوسەی هیچ شوێنێک ناوکەم، خاوچەکاونمت بۆ دەنێرم، پەیتاو پەیتاو هەموو جەستەم بەڕێ دەکەم بۆ سەر زەوی ئەوەی ویستت هەڵی بگرە، ئەوەی دیکەش بسووتێنە. جیهان خەریکە دەگۆڕێ من بە تەنیا و لەژێر زەوی
قد بیر لتو ناو کموا آو سودهیم لیتیک مده بدلی من می سرباونی مالکم بچاوکاونی من مگری باو دستکاونم بسرون با قاسکاونم هداودن جیهان خریک دا گوره من ناو یموا بو سرزوی من ناو یموا بو سرزوی حاتم مرزن اوائی سراو